بەناوی خوای گەورەو میرەبان قوتابیانی ئازیز لە بابەتێکی تری وەرزی دووەمدا بە ناوی کاری لێکدراو ان شاء اللە ئەو بابەتە ژوا لێ دەکەین کە توی قوتابی ئازیز هیچ کێشەیەک لەگەڵ بابەتەکەدا نەمێنێ. سەرەتا باسی کاری داڕێژراومان کرد، لەو بابەتە باسی کاری لێکدراوەکەین. زۆر جار قوتابیان لە کاتی شیکردنەوەی ڕستەکاندا کارە لێکدراوەکان بەشێک لە کارە لێکدراوەکان لە شیکردنەوەکانە زیاد دەبێ و نازان چی لێ بکەن. ئەو کارە ئەو بەشە سەر بە کارە لێکدراوەکەیە، سەر بە کردارەکەیە، پێکەوە شی دەکەینەوە. بەڵام تۆی قوتابی جاری وایە تووشی ئەو مشکلانە دەبی. بۆیە ئێستا لەگەڵ من بە ئاگات لە دەرسەکە بێ ئینشاءڵڵا وات لێ دێت کە ئیتر تۆ کێشەت لەو بەشە زیادەی کردارەکە نامێنێت. کاری لێکدراو، ئەگەر سەیری وشەکە بکەین لێکدراو واتە دوو شتمان لە یەک داوە، دوو شتی واتادار، دوو وشەی واتادارمان لە یەک داوە. هەردوو وشەکە پێکەوە ئەبێتە کردار، هەردوو وشەکە پێکەوە بێتە کرداری ڕستەکە. جا بەپێی چەند یاسایەک دروستمان کردووە، ئێستا ئینشاڵڵا یەک بە یەک یاساکان باس دەکەین. مەسەلەن ئەگەر سەیری نمونەکان بکەین، تەبعەن وەکو ئەو جارەکەی تریش وتمان، دەرسەکەی تریش وتمان، هەموو کارەکان لە چاوگەکانەوە وەردەگیرێن. چاوگەکە سادە بێ کارەکە سادەیە، چاوگەکە داڕێژراو بێ کارەکە داڕێژراوە، چاوگەکە لێکدراو بێ ئەوە کارەکەشمان لێکدراوە. مەسەلەن کارێکم دەستکەوت، کارێکم دەستکەوت، دەستکەوت کاری ڕستەکەمانە لە چاوگی دەست کەوتنەوە هاتووە. دەست کەوت، دەست ئەوە وشەیەک، کەوت وشەیەکی تر. سوار دەکرد لە چاوگی چیەوە هاتووە؟ سوارکردن. سوار وشەیەکە، کردن وشەیەکە. ئەسپەکەم زین کردووە، زین کردن. باشە چاوگەکەمان کارەکەمان زین کردووە لە چاوگی چی وەرگیراوە؟ زین کردن. زین وشەیەکە، کردنیش وشەیەکە، هەردوو وشەکەش واتادارە. ئاهەنگەکە دەست پێ دەکەین، دەست پێ دەکەین کارەکەمانە لە چاوگی چیەوە هاتووە؟ دەست پێ کردن. ئاگادار بین گوتمان هەموو کارە لێکدراوەکان لە چاوگە لێکدراوەکانەوە دروست دەبێت. دەست، دەست وشە واتادارەکەمانە، دەست پێ پێشگرە، کردن وشە واتادارەکەی ترمانە. هەروەها بە هەمان شێوە نمونەکانی تریش، میوانەکە ماڵئاوایی کرد، ماڵئاوایی کرد کارەکەمانە، ماڵئاوایی کردن، ماڵ ماڵئاوا، ماڵئاوا ئەوە ناوبەندە، ماڵئاوایی کردن، کردنەکەش وشە واتادارەکەمانە. ژبیرچوون واتا لەبیرچوون، ئەوە کارەکەمانە لە چاوگی ژبیرچوونەوە وەرگیراوە. فڕنەکە گەرم بکە، گەرم بکە کارەکەمانە. لە چاوی چی هاتووە؟ گەرمکردن. نوێ کردبۆوە، نوێ کردبۆوە کارەکەمانە کە کارێکی لێکدراوە لە چاوگی نوێکردنەوە هاتووە. دەست بەسەر کردووە، دەست بەسەر کردووە کارەکەمانە لە چاوگی دەست بەسەرکردن هاتووە. پیاوە پیرەکە نەخۆش کەوت، نەخۆش کەوتن چاوگەکەمانە. بەڵێ قوتابیانی خۆشەویست ئەوە کارەکانمان بوو، ئەو کارانە هەر هەمووی لە چاوگە لێکدراوەکانەوە دروست بووە. ئێستا باسی ئەو یاسایانە دەکەین کە کاری لێکدراوی پێ دروست دەبێت. کارە لێکدراوەکانیش قوتابیان ئاگادار بن، کاتێک ئێمە چەند یاسایەکمان هەیە، کارە لێکدراوەکان لە چی دروست دەبن؟ یاخود ناو یان هاوەڵناو یان هاوەڵکار یان پەیڤی بێواتە دەتوانن لە دروستکردنی کاری لێکدراودا بەشداری بکەن بەم شێوەی لێ خوارەوە. قوتابیان با ئاگادار بین، با ئاگاداری ئەم خاڵە بین. کاتێک کە یاساکان دێتە بەردەستمان و کاتێک کە کارێکی لێکدراو لە بەردەستمانایە، بەشێک لە کارەکەت یان ناوە، هەمومان دەزانین ناو هەرچی لە دەوروبەرمان هەیە ناوێکی هەیە. یعنی تۆ ئەگەر کارێک لە ناو زایدن قەت یاخو ڕەگی چاوگ دروست بێت، تۆ گوناحە بە ناوەکە بڵی هاوەڵ ناو، وا ئەزانین ناوە، یاخود بەشێکی کار لێکدراوەکەمان هاوەڵ ناوە. جا گوتمان هاوەڵ ناو ژمارەمان هەیە، ڕەنگمان هەیە، تام و سیفەت و شە دژبەیەکانمان لەگەڵ هاوەڵکار. هاوەڵکارە چەندێکان بە تایبەت و پەیڤی بێواتە. هەندێک پەیڤمان هەیە کە ئێستا لە یاساکانە باسی دەکەین واتایان نییە بە تەنیا، بەڵام بە یارمەتی قەت یان ڕەک یاخود پاشگری ئەوە واتایان بۆ دروست دەکەین. قوتابیان ئێوە دەتوانن یاساکانمان یاساکان هەمووی لەبەر بکەن. باشە یاساکان هەمووی لەبەر بکەن لە کتێبەکەدا هەموو یاساکان ناوی سادە زایدەنکاری سادە و زاتە نمونەشی داوە نمونەشی داوە ئەتوانی یاساکان هەمووی لەبەرکەی بە نمونەوە و دەشتوانی بە بیرکردنەوەی خۆت بە بیرکردنەوەی خۆت بزانی کارەکەت لە چی زای چی دروست بووە. مەسەلەن ئێستا من ئەو نمونەیە سوار کرد سوار کرد باشە یاساکانی یەکەم یاساکانی یەکەم ئەو یاسایانن کە بەشێک لە کارەکەمان ناوە باشە شەش حەوت ڕێگایە حەوت ڕێگا یعنی بە حەو ڕێگا ئێمە دەتوانین چی بکەین؟ دەتوانین لە ناو کاری لێکدراو دروستکەین مەسەرەن ڕێگای یەکەم ناوی سادە زایدەن کاری سادە سەیریکەن سوار کرد دەستکەفت زین کرد هەر سێکیان سەیر قوتابیانی خۆشەویست ئەڵێ چی ناوی سادە زاید کاری سادە سوار دەست زین باشە ئەوە ناو نین هەرسێکیان لە دەوروبەرمان سوار ئەو کەسێک کە سواری ئەسپە بێ سواری ماینە بێ یان سواری سیارە ئەبێ سواری تەیارە بێ سواری بەلەم پێوترە سوار باشە کەواتەوە ناوە دەست دەست ناوە زین ئەوەیە کە ئەسپ کاتێک کە ئەوەی کە ئەسپ ئەسپ ئەیکەیتە سەر پشتی ئەسپ یاخود ماین پێوترێ زین باشە پێوترێ زین بۆیە یەکسەر دەزانین کە تۆ سوار ناوێکی سادەیە کردەکە کاری سادەیە دەست کەفت یعنی دەست کەوت کەوت کارە سادەکەیە کرد کارە سادەکەیە یاسایەکی ترمان ئەکرێ ناوەکەمان سادە بێ بەڵام کارەکە داڕێژراو بێ مەسەلەن چۆن دەست ناوە سادەکەیە پێ پێ پێشگرە کرد کاری سادەیە بەس پێ کرد کاری داڕێژراوە پێکەوە دەست پێ کرد ئەبێتە کاری لێکدراو بە هەمان شێوە چاو پێداخشانیش هەروایە نمونەیەکی ترمانێ ناوی داڕێژراو زایدەن کاری سادە ئەمجار ها لێرە وتمان ناوی سادە ناوی سادە ئێستا دێین ناوەکە داڕێژراوە مەسەلەن ڕێ گا جێ گا ڕێگا لەگەڵ جێگا هەردووکیان دوو ناوی چین داڕێژراون بە یارمەتی کاری سادەی گرت گرت چی دروست کرد کارێکی لێکدراوی دروست کرد. نمونەی چوارەم ئەم جاری عەینەن وەکو پێشتر ئەم جارە ها لێرە وتمان ناوی داڕژراو کاری سادە ئەم جار ناوی داڕژراو کاری داڕژراو واتە ناوەکەش داڕژراوە کارەکەش داڕژراوە بۆ نمونە بۆ نمونە ناوی داڕژراو کاری داڕژراو جێگا جێگا ناوەکەمان داڕژراو گرت پاشگری ئەوەی پێوەیە پاشگری ئەوە کەواتە جێگا ناوێکی داڕژراوە ئەگەر لە ئیمتحان هاتووە جێگا بە چی یاسایەک دروست بووە تۆ لەبەرت کردبوو نمونەکە زۆر باش ئەگەر نا بۆ خۆت دەتوانی جێ جێگا ناوەکە داڕژراوە گرتەوە گرت ئەوە ها یەکسەڵی کارەکەشمان کارێکی داڕێژراوە. نمونەی پێنجەم ئەوجار ناوی لێکدراو زایدەن کاری سادە ناوەکەمان لێکدراوە ناڵە ناو ناڵە ناڵ دوو وشەی واتادارە ماڵ ئاڤا واتا ماڵ ئاوا ماڵ ئاڤا ماست ماست ئاو ماست ئاو دوو وشەی واتادارە واتا ناوەکەمان ناوێکی لێکدراوە لەگەڵ کارێکی سادە ناڵە ناڵ کرد ماڵئاڤایی کرد ماستاوکرد بێتە کارێکی لێکدراوە. شەشەم، گرێی پاشبەندی ناوی لە هۆش، لە بیر، لە ناو، لە کن ئەوانەمان زۆرە پێیان دەوترێت گرێی پاشبەندی ناوی ها لە هۆش لە بیر دیارە لە هۆش ئەوە گرێی پاشبەندی ناویە لە بیر ئەوەش گرێی پاشبەندی ناویە چوو چوو کارە سادەکەمانە پێکەوە لە یەکێ دەین لە هۆش چوو یاخود لە بیر چوو ئەبێتە کارێکی لێکدراو. کۆتا ڕێگا، کۆتا یاسامان کە بە ناو کاری لێکدراو دروست دەکەین، گرێی پاشبەندی ناو وەکو وتمان ئەمجار لێرە کارەکە سادەیە، ئەمجار کارەکە داڕێژراوە. لە بیر گرێی پاشبەندی ناویە، بە بیر گرێی پاشبەندی ناویە. چوو کارە سادەکەیە، ئەوە پاشگرەکەی، ئەوە چووەوە بوو بە کاری داڕێژراو، هێنایەوەش عەینەن بوو بە کاری داڕێژراو، لە بیر چۆوە بە بیر هێنانەوە، هەر هەمووی کاتێک کە لە ڕستەیە لە بیر چۆوە نابێ بچی بە تەنیا لە بیرەکە شی بکەیتەوە، سەر بە کارەکەیە، لە بیر چووەوە بە بیر هێنانەوە. زۆر باشە، ئەوە گوتمان ناو زایدەن کاری سادە. ئەو جار بزانین هاوەڵناومان هەیە. ئەم جار بە یارمەتی هاوەڵناو، بە یارمەتی هاوەڵناو بە چوار ڕێگە کاری لێکدراو دروست دەکەین. یەکەم هاوەڵناوی سادە کاری سادە، هاوەڵناوی سادە ها کاری داڕێژراو. ئەمجار هاوەڵناوی داڕێژراو کاری سادە، هاوەڵناوی لێکدراو کاری سادە. مەسەلەن هاوەڵناوی سادە خۆش، عەفوەن، خۆش، ناخۆش، گەرم، سارد، پڕ، کەم. ئەها هەموویان عەکسن، بۆیە ئەوە هاوەڵ ناوە، ناو نییە، هاوەڵکاریش نییە. ئێ کرد، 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 هەرچێکیش کارەکەمان سادەیە. خۆش کرد، گەرم کرد، پڕ کرد، هەر هەمووی پێکەوە بوو بە کاری لێکدراو. تەبعەن نمونەی تریشمان زۆر هەیە قوتابیان، هەر شەرت ئەو سێ نمونەیە نییە، نمونەی تر زۆر زۆرە، دەتوانن بۆ خۆتان لە نمونەکانی تر ببینن. هاوەڵناوی سادە ئەمجار کارەکەمان داڕێژراوە، نوێ، کۆن، گەرم، سارد، چاک، خراپ، هەرچێکیشیان سادەن، پێشگر و پاشگری پێوە نییە، بەڵام کرد پاشگری پێوەیە، کەواتە کردەوە داڕێژراوە. کرەڤە عەینەن داڕێژراوە، چاک بۆ بووەوە کارە داڕێژراوەکەیە، پێکەوە چیان دروست کرد؟ کارێکی لێکدراویان دروست کرد. هاوەڵناوی داڕێژراو زایدەن کاری سادە، بەهێز، نەخۆش، هێز بەی پێوەیە، کەواتە بەهێز داڕێژراوە، هاوەڵناوێکی داڕێژراوە. نەخۆش بۆ خۆی خۆشە، نەیمان بۆ زیاد کردوە بێتە چی؟ هاوەڵناوی لێک داڕێژراو. بەهێز بوو، نەخۆش کەوت، ئەبێتە کارێکی لێکدراو. هاوەڵناوی لێکدراومانێ ئەمجار، دڵ خۆش، دڵ شاد، دەست بەسەر، دەست بەسەر. ها دوو واتا، دوو وشەی واتادارن، بوونەتە هاوەڵناوی لێکدراو. لەگەڵ کرد بوو، کرد کە ئەمە کارە سادەکەمانە، کرد بوو، کرد. باشە، کارە سادەکە لەگەڵ هاوەڵناوە لێکدراوکە چی دروست کرد؟ کاری لێکدراوی دروست کرد. ئەڵێ چی؟ گرێی پاشبەندی ناوی بەو جۆرە گریە دەوترێت کە بەهۆی ئامرازێکەوە دروست دەبێت نەک بەهۆی دیارخەر و دیارخراو، لە هۆش، لە بیر، بەخێو، پێیان دەوترێت گرێی پاشبەند. بەهۆی ئامرازەوە نییە، بەهۆی بەوەی عەفوەن بەوەی دیارخەر و دیارخراوە دروست نەکراوە گرێکەمان. ئێمە گرێکان گرێی ناویمان هەیە، دیارخەر و دیارخراو، گرێی هاوەڵ ناوی دیارخەر و دیارخراو، گرێی هاوەڵکاری دیارخەر و دیارخراو. بەڵام ئەم گرێیانە ئەمانە پێوترێ گرێ، ئەمە دیارخەر و دیارخراوی تیا نییە، ئاگادار بین. لە هۆش، لە بیر، بەخێو. ئەو تێبینیە ئاگادار بین. ئەو جار چیمان هەیە؟ هاوەڵکارمان هەیە. ئەم جار بە سێ ڕێگە دەتوانین بەهۆی هاوەڵکارەوە چی دروستکەین؟ کاری لێکدراو. مەسەلەن ڕێگەی یەکەم هاوەڵکاری سادە زایدەن کاری سادە، کەم، دەر، دوا، پێش. باشە، کەم کرد، دەرکرد، دواکەوت، پێشخست. هاوەڵکاری سادە زایدە ها کەم هاوەڵکارێکی چەندیە، دەر هاوەڵکارێکی شوێنیە، دوا هاوەڵکارێکی شوێنیە، پێش هاوەڵکارێکی شوێنیە سادەشە. بە یارمەتی کارێکی سادە کە کرد، کرد، کەوت، خست. باشە، خست. هاوەڵکارێکی سادە زایدەن کارێکی سادە چی کرد؟ کارێکی لێکدراوی بۆمان دروست کرد. یاسای دووەم هاوەڵکارێکی سادە زایدەن کاری داڕێژراو، نزیک، دوور، دوا. ئەوە چییە؟ هاوەڵکارە سادەکەیە، ئاگادار بە. ئەی کارە داڕێژراوەکە چییە؟ بوو وەوە پاشگری ئەوەیە زۆربەی کات دوور ئەها کەوتەوە کارە داڕێژراوەکەمانە کەوتەوە کارە داڕێژراوەکەمان هاوەڵکارێکی سادە زایدن کارێکی داڕێژرا چیمانی بۆ دروست کرد؟ کارێکی لێکدراومانی بۆ دروست کرد. یاسای سێیەم گرێی پاشبەندی هاوەڵکاری زایدەنکاری سادە لە ناو چوو ژناف چوو یارییەکە لە ناو برد لە ناو لەکن لە تەنیشت ئەوانش پێیان دەوترێ مەسەڵە لە ناو ئەشکەوتەکە لە ناو ئەشکەوتەکە ئەوە ئەو لە ناوە پێی دەوترێت گرێی پاشبەندی هاوەڵکاری لەگەڵ ئەشکەوتەکە هاوەڵکارێکی شوێنی دروستەکە ئاگاداربین جا ئەلێرە گرێی پاشبەندی هاوەڵکاری گرێی پاشبەندی ناویمان هەبوو کە لە سەرەتاوە باسمان کرد گرێی پاشبەندی هاوەڵکاری لە ناوچوو ژناوچوو لە ناوبرد لەگەڵ کارێکی سادەیە کە چوو لەگەڵ برد هەردووشیان لە یەکە دەین کارێکی لێکدراومان بۆ دروست دەبێت. کۆتا پەیڤ کە کاری لێکدرای پێ دروست دەکەین پەیڤی بێواتا واتە هیچ واتایەکی نییە مەسەلەن فێر ئاگادار بن فێر فێر ناوە شتێک هێنای فێر بێ نەخێر هاوەڵ ناوە نەخێر هاوەڵکارە نەخێر سیرکە نقوم نقوم توش هان واز پاک فڕێ سەیری بکەین فڕ باشە سەیری بکەین هیچ واتایەکیان نییە بەڵام ئێمە دێین بەهۆی کارێکی سادەوە بوو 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 دا هێنا کەوت دا باشە بەهۆی کارێکی سادەوە قەد بەهۆی قەد قەدی چاوگە سادەکانەوە لەیەکیان دەدەین کارێکی لێکدراویان لێ دروست دەکەین فێربوو نقومبوو توشبوو هاندا وازێنا پەکەوت لەگەڵ فڕێدا لێکیان دەدەین و کارێکی لێکدراوی لێ دروست دەکەین چەند تێبینێکی زۆر گرنگمان هەیە ئەلێرەیە ئەڵێ کاری لێکدراو هەندێکدا دووچاری کەربوون دەبێت زۆر جار قوتابی زیرەک و خۆشەویستمان هەیە یەکسەر دەزانێ بەڵام جاری وایە مەسەڵە یارمەتی هەژارەکەی دا ئەم قوتابێ بەڕێزە ئەم یارمەتیەی لێ ئەبێت بە شتێکی زۆر گران نازانێت چ خوایە بێ بکەر بێ ئەبێ بەرکار بێ ئەبێ چی بێ نە بکەرە و نە بەرکارە و نە هیچ شتێک بەڵکو بەشێکە لە کارەکەمان کارەکەمان کە چییە؟ یارمەتیدانە، بەڵام کەرت بووە بەشێکی لێ هاتووە بەشێکی لێ هاتووە ئاگادار بین ڕستەکە کە شی بکەینەوە ئەبینی هیچ ئەرکێکی نییە مادا هیچ ئەرکێکی نیە کەواتە بەشێکە لە کارە یاخود بانگم کرد ئەلێرە بەهۆی جێناوێکی لکاوە کارەکەمان کەرت بووە بۆ خۆی بانگ کردنە باشە یان ئامادە نەدەبوو ئامادەبوونە بەهۆی ئامرازی نەرێکردن و نیشانەی ڕابردووی بەردەوام کارەکەمان تۆزێک پەرت و بڵاو بووە ئەلێرە ئامادە نەدەبوو باشە ئامادە شێ ئەو ئامادە نەدەبوو بەڵام ئامادەبوو کارەکەمانە یاخود ئەلێرە سەرمان لە نەخۆشەکەدا سەرمان لە نەخۆشەکەدا کاری چاوەکەمان چییە؟ سەرلێدانە سەر لەگەڵدا باشە سەرلێدان کارەکەمان تۆزێ بڵاوبۆتەوە بەو شێوازە بەڵام کار لەگەڵ هەردوو بەشەکە لێک دەدەین و دەیکەینەوە بەکاری لێکدراوە. ئەڵێ هەندێک کاریان هەندێک چاو لە دەری و ڕستە بە ڕواڵەت لە لێکدراو دەچن ئەڵێ هەندێک کارمان هەیە کە سەیری دەکەی بە ڕواڵەت لە کاری لێکدراو دەچن بەڵام لە ڕاستیدا لێکدراو نین ئەمەش زیاتر ئەو کار و چاوگانە دەگرێتەوە کە پێ و تێ و لێ بەشێکن لە پێکهاتەکەیان بۆ نمونە سەیری ئەو نمونانە بکەین دەست پێ هەڵبڕی سەیری بکەن ئەلێرە چیمان هەیە ئەو نونەی کۆتاییمانەیە ئەو نونەی کۆتایی کارەکەمان ڕابردووی تێپەڕە قوتابیانی خۆشەویست ئەوە ئەو بابەتە پەیوەندی بە جێناولکاوەکان هەیە کۆمەڵەی یەکەم و دووەم کۆمەڵی یەکەم و دووەم چ کاتێک ئەبن بە تەواوکەری بەیاریدە ئەوە بابەتێکی جیاوازترە نامێ سەر لێ بشێوێنم. ئینشەڵا لە دەرسێکی تایبەت بە تایبەت باسی دەکەین. بەس لێرە بۆی تێبگەی ئەو پێیە ئەوە سەر بە کارەکە نییە، ئاگادار بین ئامرازی پەیوەندیە باسمان کرد چونکە بین هەیە عینەن ئامرازی پەیوەندیە. باشە ڕستەکەمان فراوان بکەین ئەڵێ دەستم بە ئەو هەڵبڕی، نونەکە بوو بە ئەو، کەواتە ئەو نونە لە کۆمەڵی دووەمە تەواوکەری بەیاریدەیە و چاو لێپۆشین عەینەن نمونەکەی تریش بەو شێوازەیە. بە ئاگادار بن پێ و تێلێ لەو ڕستەیانەیە لە پێکهاتەی ڕستەکەدا هەندێک جار دەبن بە ئامرازی پەیوەندی. وتیشمان چۆنە بنە ئامرازی پەیوەندی؟ وتمان ئەگەر پێ لێ تێ space هەبوو یعنی بین هەبوو، کەواتە ئەوە بۆشایی هەبوو، کەواتە ئەوە ئامرازی پەیوەندین. بەڵام ئەگەر هاتوو بەکارەکەەوە نووسە ئەوە ئەزانین پێشگرن. تێبینیەکی ترمانی هەڵێ هەردوو کاری کرد و بوو، کرد لەگەڵ بوو، ئەو دوو کارە قوتابیان ئاگادار بن، کرد لەگەڵ بوو کە لە چاوگی کردن و بوونەوە هاتووە. زۆر چالاک، زۆر ئازان، زۆر ئیشکەرن، باشە وەکو ئێوە. کرد و بوو زۆر ئازا و زۆر چالاکە، زۆرترین بەشداریەکەن لە دروستبوونە کارە لێکدرا، لە دروستبوونی کارە لێکدراوەکان زۆرترین بەشداربوویان بەشداریکردنیان هەیە. گرێی پاشبەندی کاری و باسمان کرد، ئەو گرێ بەهۆی ئامرازێک پێش هاوڵکارێکەوە دروست دەبێت نەک بەهۆی دیارخراو. لە پێشتری باسمان کرد لە ناو لەسەر بە پێش پێیان دەوترێت گرێی پاشبەند. ئێمە گوتمان گرێ بێت دیارخەر و دیارخراومان هەبێ، بەڵام لێرەدا کە باسمان کرد و باسیشی دەکەینەوە دیارخەر و دیارخراویشمان نییە، بەڵام لە ناو لەسەر بە پێش ئەوانەمان لە هەر شوێنێک بینی پێیان دەوترێت گرێی پاشبەند. بەڵێ قوتابیانی خۆشەویست، قوتابیانی بەڕێز، ئەوەش یەکێکی تر بوو لە بابەتەکانی وەرزی دووەم کە کاری لێکدراو بوو. هیوادارم بە جوانی گوێ لە بابەتەکە بگرن، یاسا و نمونەکان لەبەرکەن و پاشان بۆ خۆتان نمونەی تریشمان زۆر زۆرە، ئەتوانن ئەو نمونانە بدۆزنەوە زیادی کەن بۆ ئەوەی لەمە بەدووە هیچ کاتێک کێشە و مەشاکیلت لە شیکردنەوەی کاری لێکدراو نەمێنێت.